کەمبوونەوەی هەموو جۆر و بابەتەکانی دەرمان دەتوانین بلێن کەمبوونەوە هەیە نەک بەس درێژخایەن، بەڵام درێژخایەن بۆچی پێوە دیارە؟ لەبەرئەوەی درێژخایەن خشتەیەکیان هەیە، دەفتەرێکیان هەیە کە مانگانە دەبێ و دەرمان نەوەرگری چار بابەتی بۆ نووسرایە لەوانەیە دووی هەبێ یەکەکی هەبێ یان سێیەمیم یەک بابەتیشی نەبێ ئەو نەخۆشە گلەیی دەکات و دەچی لە دەرەوەی باز لە دەرەوە دەکڕێ یانی لە بازاڕ لە دەرمانخانەکان نەخۆشیە درێژخایەنەکان کێشەکی گەورەیە بەڵام ناتوانین بڵێین زۆر گرینگتر و گەورەتریشە لە کێشەی مەسەلەن بابەتی تەخدیر یان گەورەترە لە کێشەی موغەزی یان لە شێرپەنجە هەموو بابەتەکان گرینگە ئەهمیەتی خۆی هەیە بەڵام ڕەنگە بەڕێزت دەزانی بابەتەکانی دەرمانی سڕکردن یان ئەوی بەنجی عامی پێ دەڵێن و ئێستا بمە لە ناوەڵی نەشتەرگەنین بۆ نمونە ئەو نەخۆشە دەخەوێندرێت و بەنجی عامی پێ دەدرێت ڕەنگە بەس ستافی ئەوەی کە لێرە کار دەکات لەگە پزیشکان هەست بە نەمان و نەبوون و گرنگی ئەو دەرمانە بکەن لە کاتێکدا هاوڵاتی لە دەرەوە نازانێت، بەڵام دەرمانی درێژخایەن خۆی لەناو ماڵەکەی خۆیتی، لە دەستی خۆیتی و بەکاری دێنێ و بە دەفتەری خۆی وەریدەگرێ. ئەدنا کەمبوون، هەر کەمبوونەوەیەک هەستی پێدەکات و گلەیی دەکات. بۆیە من پێت دەڵێم دەرمانی درێژخایەن هاوشێوەی هەموو بابەتەکانی تر لە کەمبوونەوەیە، لە کێشەینە و کێشەکانیش زۆرە، کێشەی تەکنیکییە، کێشەی هێنانی دەرمانە لە بەغدا، کێشەی نەبوونی سیولە یان پارەی کاش، نەقدە، کێشەی قەیرانە، کێشەی هەندێک جار کێشەی سەرەکی ئێستامان ئەگەر لەم بپرسی بە تایبەتیش لە سەرە ساڵەکان هەموو ساڵێک تووشی دەبین کێشەی قەرزەکانمانە کۆمپانیاکان قەرزاریانین هەندێک لە کۆمپانیاکان هاوکار نین داوای قەرزەکانیان دەکەن قەرزەکان زۆر کەڵەکە بووە ئەو کێشانەی دەرمان کێشەیەکی زۆرە هۆکاری جیاواز هەیە و بەڕێز جەنابی وەزیری تەندروستی لەگەڵ وەزارەتی دارایی بە سوپاسەوە هەردەم هەوڵی چارەسەرکردنیان داوە، بە سوپاسەوە بەڕێزیان ئەو پاڵپشتە گەورە بوونە وەکو وەزارەتی دارایی و وەزارەتی تەندروستی بۆ پڕکردنەوەی ئەو بۆشایانەی کە لە بەغدا ناینێرێت.